بابەتی ئەم ئێوارەیەمان بابەتێکی تایبەت و ئەتوانین بڕین زۆر بە چێژیشە، بەڵام بابەتێکی زۆر گرنگیشە بۆ قسەکردن لەسەر فیلم و سینەمای کوردی. ئەم بابەتە لە ڕابردووە لە پرۆگرامی کورسات مەگەزین زۆر قسە و باسمان لەسەرەکرد لەسەر بابەتی فیلم و ناسنامە و مۆرکی سینەمای کوردی و هەروەها بەرهەمێنانی فیلم و هەروەها قسەکردن لەسەر ئەو نووسینانەی کە هەیە بۆ بەرهەمێنانی فیلم. تەخۆ بەرهەمێنانی فیلم هەر بەتەنها کامێرا و مۆنتاژ و دەرێنەر نیە، بەڵکو دنیایەکشی تر هەیە لە پشتەوە. کاکدارۆ بە نمونە ئەهێنمەوە کە لە پێشووتریشا زۆر قسەمان کردو لەسەر کتێبەکانی، ئێستش بە هەمان شێوە گەڕاوەتەوەمێ پێشووتر هەر لە ڕێگای تەلەفۆن و سکایپ بۆ قسەمان لەگەڵا کرد. بەڵام ئەمجارە بە خۆشحاڵی و لە ستۆدیۆ لەگەڵمانایە سکرین پلەی ئەمە ئەو کتێبەیانیەتی لەگەڵ کاراکتەری سینەمایی. ئەمە هەردوو ئەو کتێبەیە کە جێگای بایەخ بوو لە لایەوە زۆر قسەمان لەسەر کرد. وارەوەی ساگەڕاوەتەوە ئێرەوە لێرە وۆركشۆپێکی دەڕۆژی کردو تۆ لەسەر بابەتی چۆن فیلم بنووسین. سپاس بۆ بەشداریکردنە کاکدارۆ عەزیز. سەرەتا سپاسی بکەم، زۆر بەخێربێن. هەموو جارێ لە هەموو چالاکیەکانمان بەسەرەکەم سپاسی بکەم. زۆر بەخێربێن. کارەکانت شایانی ئەوەن کە بەسەرت بکەینەوە. ئەمەوێ لە سەرەتا بۆ دەست پێ بکەم، زۆرێک لە ئەو کەسانی ئیش لە بواری فیلماکەن ئەنووسێ فیلمی سینەمایی من جیاوازی هەیە لە نێوان فیلم و سینەمایە؟ ئایا هەردووشی یەک شتە؟ بەڵام سەرەتا ئەو ناوەندەی کێمە دروستمان کردووە بەوە با بڵێن بووین بە دوو چێڕوانی جیاوازەوە. هەندێک ئەڵێن ئێمە خاوەنی فیلمین، هەندێک ئەڵێ ئێمە خاوەنی سینەمایشی کوردیانی. بەڵام بەبڕوای من لەگەڵ ئەوەیم کە ئێمە خاوەنی فیلمین، نەک خاوەنی سینەما. بۆچی؟ لەبەرەوەی ئێمە هێشتا فیلمەکانمان ئەم سنوورەی خۆمانی نەبەزان و بچێتە دەرەوە تا ئاشنابێن. خاڵێکی تر زۆر گرنگە ئەو خەستەتانە چییە کە فیلمەکانمان دەچێتە پێ بڵێن ئێمە خاوەنی سینەمایەکین. لەبەرەوەی ئێمە خاوەنی تا ئێستا خاوەنی فۆرمێک تایبەت بە سینەمای کوردی نین، یعنی خاوەنی فۆرمێ نییە پێی بناسرێتەوە، هەروەکو ئەوەی کە لە قوتابخانەکانی ترا هەیە، وەکو لە دنیا ئێستا کە فیلمەکانی زۆربەی وڵاتەکان کە پێی ئاشران یەکسەر کە ئەیبینی یەکسەر ئەناسرێتەوە، ئێمە خاوەن تا ئێستا خاوەنی ئەو فۆرمە نین. دەتوانین بڵین تەنها ئێمە خاوەنی چەند فیلمێکین، بەڵام خاوەنی سینەما نین. ئا بۆ زمانە باشە کاکدارۆمێ پرسیاری کارەکتەر و کاستی فیلمەکان بە شێوەیەکی گشتی بکەین. تا چەند ئەمانە بە شێوەیەکی بۆ نە ئەکادمی لە نێو سینەمای کوردیە؟ ڕاستەم ئێمە لەوەچێتە وەکو ئێستاش تازە بەشی سینەما هەبێ و تازە بڵین چەند بەشێکی لێ دەرچوو بێ بتوانن ئەمانە ئیتر بە شێوەیەکی ئەکادمی، بەڵام ینی بە شێوەیەکی گشتی ئێمە بەشی سینەما و دەرچووی بەشی سینەماوە بتوانن کە کاستێک بەشێکی زۆر پرۆفیشنال کار بکەن کە هەموویان ئەکادمی بن. بەم شێوەیە فیلممان هەیە بەڕاستی چۆنە من دوورم لێرە، بەس دوورم نزیک ئاگام لە ئاستی بابڵێن ئەوەی کە پێڵێن سینەمای کوردی نزیکم لەوەی ڕۆژانە بەرێکەوە. بەداخەوە تا ئێستا ئێمە ئەوەی باسی تایبەت بە بوارەکەی خۆمەکەم کە نووسینی سکرین پلەیە، ئەناوکو ئەوانەی تر ملەوانەیە بتوان قسە لەگەڵان، بەڵام خەڵکی مختەسەر پاسپۆرت هەیە ئەتوان قسە لەسەر بەکە. بەنسبەت سکرین پلەیەوە ئێمە تا ئێستا کێشەیەکی گەورەمان هەیە لە نووسینی سکرین پلەیە. لەبەرەوەی تا ئێستا با بڵێن ئەوەی کە لێرە پێڵێن سیناریستێکی ئۆتۆمانیە کە لە هەموو بنەماکانی ئەکادمی نووسینی سکرین پلە هەبێ، کێشەی گێڕانەوەی چیرۆکمان هەیە، نەک وەکو دۆزینەوەی چیرۆک، کێشەی گێڕانەوەی چیرۆکمان هەیە. لەبەرەوەی سکرین پلەی خاوەنی سترەکچەیەکە تا ئێستا ئەوەی کە کراوە تەنها لە بەشێوەیەکی ئارەزوومەندانە بوو، یا با بڵێن ئەوەی کە بەو زمانەش لوانەی نەبێ هەڕەمەشیانە نووساوە. هەندێک فیلممان هەیە ئەتوانین ئەو سترەکچەی کە ئەبێ لە ناو سکرین پلەیەکە هەبێ ئەتوانین بیدۆزینەوە. هەندێک لە فیلمە زۆر کەمن، بەڵام ئێمە خاوەنی ئەو زانیاریە ئەکادمیە نین. خۆشبەختانە ئەو ئەکادمیانە کە ئێستا لە کوردستان کراونەتەوە ئومێد دەکەین لە ئایندا هێشتا جێپەنجان دیار نیە، هێشتا لە مەیدانەکەیان ناتونتەوە، بەڵام وەکو دەرچوو یەکەمیان دەرچوون لە زانکۆ ئومێد دەکەین لە ئایندا بتوان بێنە ناو مەیدانەکە بە شێوەیەکی زانستیان و ئەکادمیانە بنووسن. باشە، ئێستا ئێمە سەر سیناریۆ سکرین پلەی بزانم ئینجیوازی ئەم دوانە چی ئەم دەستەواژێت بۆ هەڵبژاردەوە. بەڵام بەر لەوە ئەمێ نووسینیش بەشێکی گرنگە لە پێدانی مۆرک بە سینەمای کوردی. لە نووسینەکان هەر تەنها زمانی کوردی بەسە بۆ ئەوەی کە ئێمە مۆرکێکی سینەمایی دروستکەین، یان چی تر پێویستە لە پاڵ ئەوەیە هەبێت؟ جارە بە جیاوازی سکرین پلەی و هینە بۆ باسمجاتیش باسمان کردیناڵم سینارۆ لەبەر وشەیەکە لە عەرەبیاتەوە ئەوەی کە زمانی با بڵێین زمانێکی ئەکادمی زانستی سینەمایی بێ سکرین پلەیە، ئەوە هیچ براوەتەوە لەوانە.
بەڵام وەکو ئەوەی کە باسی بکەین لە سینەمای کوردیە، ئێمە هەر کێشە گەورە گەورەکەمان ئێمە ئەوەیە کە چیرۆک نازانین چیرۆکان هەمجەرەوەکو ئاماشەم پێە ئەوەیە کێکە لە کێشە گەورەکانی ئێمە. هەتاکوو ئێمە پێویستمان بە وۆركشۆپێ، پێویستمان بەو شوێنە ئەکادیمیانەیە کە ئێستا خوێنن ئەبێ با بڵێن فۆکەسێکی تەواو بخەنە سەر ئەوەی کە سکرین پلێ بکەن پێش هەموو شتێک. دەنا ئەوکو زانەوە ئاگادارن چەند فیلمێک کراوە لە مافیا، خەڵک زۆر باسی کروەکانێک ئەوتە ئەوەی کە ئینتاجیان کرد وەکو دەرێنان وەکو کامێرە وەکو کروەکانی هەموو بەشستافەکان لە پشتی کامێرەوەن، ئەمانە لەوانە کێشەمان نابێت. کێشە گرنگەکەمان لەم ڕۆیە ئەبێ دەستنیشانیکەین ئێمە کێشەی سکرین پلی نووسینمان هەیە، دەبێت فێری تەکنیکانی نووسین بین، دواتر بنەماسەرەکیەکانی سکرین پلەی بناسین، دوایی بزانین چۆن استرەکچەیە بۆ سکرین پلەیەکەی کوردیەکانمان فۆرمێکە دۆزینەوە، دواتر پرۆسەی نووسین پرۆسەیەکی بەردەوامە ئەبێ فێری ئەوە بین. زۆر باشە. وەرگێڕان لە بابەتی ئەدەبیەوە بۆ سینەما لە ڕووی دەقەوە تا چەند گرنگە لە نووسینەمە؟ زۆر لەگەڵەوەم. ئێستا وەکو هەنگاوی یەکەم ئێمە پێویستمان وێت فۆکەسێکی تاو بخەینە سەر ڕۆمان، ڕۆمان بێ یا چیرۆک بێ، لەبەرەوەی هەموو ئەو پێکهاتانەی تیا کە تۆ ئەیکەی بە سکرین پلێ وەکو باڵێن وەکو چیرۆک، وەکو کارەکتەر، وەکو گرێ، هەموو ئەمانی تیا، واتە کار ئاسانیەک بۆ تۆ ئەکا بۆی کە ئەم ژانرایە بکەی بە فۆرمێکی بە بڵێ وێنەیەکی جوڵاوی سینەمایی. بەڵام بەداخەوە تا ئێستا ئەم هەنگاوە نەنراوە. دەرهێنەرەکانمان یەک ئەیبی زۆر گەوریان هەیە، ئەبێ هەمووی خۆی بینووسێ چیرۆکە، خۆی هەموو شتێک خۆی بێ و خۆی دەریێنە و هەندێک جایش خۆیان نواندنی بووەکەن، بۆیە تەرکیز فۆکەسێکی تەواو ناخەنە سەر ئەو چیر ئەو ڕۆمانانەی کە ئێستا لە بەردەستایە و کاتوان بیکەن بە کارێکی سینەمایی زۆر جوان. بەڵام بەداخەوە هێشتا ئەو هەنگاوانە هەنگاوێکی زۆر ئەتوانم بڵێم هەر زۆر کەمە. کاک دارۆ، ئەم هەوڵانەی کە بەڕێست ئەی هەم لەڕێی کتێبەکان و هەم لەڕێی وۆركشۆپەکانیشەوە ئەوەیە کە ئێمە ئەو ڕێڕەوە ڕاستەی سینەمامان نییە، یاخود پێویستە کە سینەماکارانی ئێمە و ڕێڕەوە ڕاستە بزانن کە بوونی هەیە لە جیهانە و ئەمانیش فێری بن و لەوە. هەر بەو مەبەستە من تا ئێستا دوو کتێبم نووسیوە لەسەر بەس تەنها لەسەر ئەوەی کە لەسەر سکرین پلەی. کتێبی سێمیشم مانگی دا دەستگای سەردەم بۆم چاپەکە بە ناوی چۆن فیلم بنووسین. ئەم وۆركشۆپەشم بە شێوەیەکی پراکتیکیانە هەوڵم ما یەکەم ڕۆژ 57 کەس ئامادە بوون لە هەوڵەکە بۆی کە ئەو وۆركشۆپە بکەین. تەنها مەبەست ئەوە بوو کە فێری تەکنیکییان نووسینیان بکەین، دواتر بنەماسەرەکیەکانی نووسین سکرین پلە بناسێنین، دواجاریش ئەوەی کە بەدوای فۆرمێکە استرەکچێکا بگەڕێن. و ئەنجا ئێستا 11 ڕۆژمان تەواو کردووە لە وۆركشۆپەکەمان، بەڵام ئێمە تەواو نەبووین، وۆركشۆپەکەمان بەردەوامە. ئێستا ئەوانەی کە 25 لەو 58 کەسە بوونە خاوەنی سکرین پلەی خۆیان، ئێستا لای منە و 25 سەیری یەکەم و جایتر فیدباکیان هەیەمەوە، یعنی پرۆسەیەکی بەردەوامە لەگەڵ ئەو خوێندکارانی کە بەشدار بوون جێبەجێیەکەم. ئەمە دەکرێت ئەمە بەردەوام بێت. ئەمە ئەو خوێندکارانە ئەمە یەکەم درافتیانە، واتە یەکەم ڕەشنووسیانە، دواتر ئەم درافتانە بەردەوام بێت. لەوانەیە بۆ نووسینێک سکرین پلەی پێویست بە زیاتر لە دە درافتیانی دەجار ڕەشنووسە نووسیتەوە. نووسینی سکرین پلەی تەنها بە یەک جار کۆتایی نایە بڵێ من ئەوە تەواو بووم. ئێستا ئەوانەی کە جێڕاویانەتەوە بۆ ئێمە بۆی کە سەیریکەین، ئەمە پرۆسەیەکە بەردەوامە، من فیدباکیان هەیەم و لەسەر فیدباکە جارێکتر درافتێکی ترە نووسنەوە. زۆر باشە. باس لە نووسین و ژانری فیلم کردووە، نووسینیش لە ڕووی ژانرەوە شێوازی نووسین و داڕشنەوەی فیلم جیاوازی هەیە؟ واتە ژانری فیلمەکە دەستنیشانیەکە یان تۆ دەستنیشانی ئەو ژانراکەی کە ئینووسیت؟ پێش هەموو شتێک کە بیرۆکەیەکە دۆزیتەوە ئەبێ بچی بزانی بە چ ژانراک ئەنووسیتەوە. ئەمە پێش هەموو شتێکە. دواتر وەکو لە وۆركشۆپەکە بۆم شی کردونەتەوە، ئێمە هەموو سینەمای دنیا خاوەنی نۆ جۆر استرەکچەیە. ئێمە هەر بیرۆکەیەکمان نەبێ، هەر ژانرایەک نەبێ، ئەتوانی لە یەکێک لەو استرەکچانە چیرۆکەت بگەڕیتەوە. بەڵام یەکێکیان کە پێڵێن سێک ئاکت ئەوانەی کە لە سینەمای بنامیان شارەزای ئەوانەوەی کە سەرفێت باسی کردووە، ئەمەیان سەرەشیە، واتە لە ئەرستۆ کە باسکراوە باسی سەرەتا و ناوەڕاست و کۆتایی کراوە، سەرفێت دوای باسی کردووە، هەر شتەکەی ئەو سترەکچەی تریان هەموویان لە هەناوی ئەم سێ ئاکتەوە هاتوونەتە دەرەوە.
بۆیە ئێمە وەکو سینەمای کوردی ئەبێ پێش هەموو شتێک پێش ئەوەی بیت لە سترەکچێکی جیاوازتر بکەیتەوە ئەبێ بنەماسەرێکیەکانی سیعاکت بناسی ئەگەر ئەم بنەمانە سەرێکیانە نەناسی ناتوانی سترەکچێکی تر هەڵبژێریت و ئیشی لەسەر بکەیت بۆیە من لەم وۆركشۆپەشما فۆکەسێکی تەواوم خستووە سەر ئەوەی سیعاکت بنەماسەرێکیەکانیان بناسێنم دواجار ئەم کە کۆرسەکە تەواو کرد پرۆسەیەکە ئەگەر خۆی ئارەزوومەندانە بێ بە سکرین پلەی نووسێک دوجار ئەتوانێت قاڵ بێتەوە لە نووسینە و دوجار ئەتوانێت بە سترەکچێکی تر بنووسێت کەردارۆ با نەڵێم سینەمای کوردی با بڵێم فیلمی کوردی تو تاوەکو ئێستا چۆن ئەیبینیت ئەو هەنگاوانەی کە نراون ئەکرێ بڵێین کە هیچیان ئەکادیمی نین یاخود هەوڵ نین ئەتوانین بڵێن هەوڵێ هەیە بەڵام هەوڵەکان کەمن لە تموحی ئێمانیە لە خواستی ئێمانیە ئێمە قسە لەسەر باشوورەکەم باشوەک و باشوور لە خواستی ئێمانیە پێویستمان بە جوڵەیەک تر هەیە پێویستمان بە قۆناغێکی تر هەیە بە تێپەڕانی ئەم دۆخێکی ئێستا سینەمای کوردیتە پێویستمان بەوەیە بەمەش بە چی ئەکرێ بەوەی کە وتم وۆركشۆپ ئەکادیمیەکان زیاتر فۆکەسێکی تەواو بکەنە سەر ئەوەی کە چۆن بتوانن چیرۆکانیان بژێڕنە زۆر باشە لە ئێستا ئێمە وەکو سینەمای کوردی پێویستمان بە چ ژانرایەکە یان لە چ ژانرایەکە نووسیمان هەبێ باشە چونکە کە دەستەبەین بۆ نووسینێک پێویستمان بە تەکنیک و ئەوەیە ویستە بۆ نمونە گەر تۆ فیلمێکی خیاڵی زانستی بێنی لەوانەیە لێرە نەتوانرێت جێبەجێ بکرێت لە ڕووی تەکنیکیەوە یان چ ژانرایەک بۆ ئێمە باشە بۆ هەنگاونانی زیاتر بۆ بەرەو پێشچوونی فیلم و سینەمای کوردی لە سینەمایە شتێک نییە قاڵب بێت یعنی بڵێ ڕێگای داڕێژیت بۆ هەموو بڵێ تۆ بۆ ڕێگای بڕۆ ئەمە خیاڵە لە هەر ژانرایەکی بێ گرنگ نییە ئەوەی کامێتەوە سەر بۆ بەرهێنان ئەوە کێشەیەکی ترە ئەوەی کێشەیەکی ترە ئێمە بجارە باس دەنووسینەکەکەین لە هەر ژانرایەکە بێ گرنگ ئەوەیە بزانێ چۆن چیرۆکەمان بۆ ژێڕدا ئەو تەکنیکانە چیە ئەو بنەمانە چیە بنمونەیەکی بەسیتێنەوە چیرۆکی تۆ ئەبێ بزانی سەرەتا چۆن دەست پێکەی چۆن ئەو کارەکتەرانە ناسێنین دوایی چۆن ڕووداوێ دروستەکەی دوجار چۆن ئەم ڕووداوە گری بۆ دروستەکەی چۆن ململانە دروستەکەی چۆن ئالۆز بنووسەکەی چۆن خاڵی وەچەرخانەکان دروستەکەی ئەگەر تۆ ئەم خاڵی وەچەرخانە نەزانیت لە فیلمەکانە چیە نەزانی چۆن ئێنووسیتەوە کەواتە هەر ئەوەیە کە بینیومانە چیرۆکێکی سادە و ساکار و بەبێ گرێ و ناتوانن ببنە جێسەرەوە لەو فیلمانە بۆ نمونە بەشی کۆتایی فیلمەکەی هێناوەتە ئەوەڵ لە مۆدا یعنی تۆ کێشەکە بۆ نێو فیلمەکەەوە ئەڕووی لەگەڵ یا ئەوە جۆرێکە لە سترەکچە ئەوە جۆرێکە لە پێکهاتە ئەوە جۆرێکە لە پێکهاتە گرنگ نییە ئەوە گرنگ ئەوەیە تۆ بزانی کە دەستی پێکرد دوجار چۆن ئەیژێڕیتەوە کە ئەمە کرد کە لە کۆتاییەوە دەستی پێکرد ئەبێ جارێک تر هەمان ئەو بنەماسەرێکیانە بژێڕیتەوە کە لە سترەکچەکە هەیە کێشە ئەوەیە نووسەرەکانمان بنەماسەرێکیەکان ناناسن ئەبێ ئێمە پێویستمان بەوەیە بنەماسەرێکیەکان بناسین دوجار بتوانین چیرۆکەمان بچنین چنین ئیشتیابێ کە ئەدەیجێڕیتەوە ئەبێ چنین ئیشتیابێ گرێتر بە دوایەکە ئەو گریانە بچنی چ بڵێ گرێ خاڵێکی سەرەکیە لە نووسینی سکرینپلەیە دوجار دوو خاڵی وەچەرخانمان هەیە دەبێ ئەمانە لە چیرۆکان تا هەبێت ئەوەی کە من شیم کردوێتەوە بۆ خوێندکارەکانم بە نمونە هەموو نمونە هێناوەتەوە لە فیلمی کوردیشە و لە فیلمە بیانەکانیشە کە دەستنیشان کردووە لە دەقەی ئەوەنە ئەم ڕووداوە ڕوویداوە ئەبێت تۆ ئەمانە جێبەجێ بکەیت ئەنجا ئەتوانی بڵێ سکرین پلەیەکی سەرنجڕاکێش ئەنووسمەوە بۆی کە ببێتە جێی سەرنج کەندارۆ بەڕێز وەکو نووسەرێک ئەگەر فیلمێک بەرهەم بهێنرێت لە قۆناغی بەرهەمێنانەکان یا تۆ ئامادە بیت کام بەشی بۆ نمونە قۆناغەکان یاخود کام بەشی بەرهەمێنانی فیلمەکان لەنێو فیلمی کوردیا لاواسترینە ئەوەی باسم کرد هەر لە سکرین پلەیە زۆر لاوازی بەس لە چیرۆک گێڕانەوە ئێمە زۆر لاوازی لەوانەیە لە دەرهێنانیش بە پێی ئەگەر ڕیزبەندیەکی بکەین ئەتوانین بڵێین سکرین پلەی یەکەمە کە بەو شێوەیە نەمانتوانیەوە کە کاری لەسەر بکەین دوایی ئەتوانین بڵێین دەرهێنان دوایی ئەتوانین بڵێین ئاکتین بەو ڕیزبەندیە بەڵام بە بڕوای من ئەتوانم بڵێم نەگمن هەموو هاوڕێکانم ئەوەی کە ئەکادیمین ئەوەی کە خوێنیان ئەوانەی کە زانستین هەمیان کۆکن لەسەرەوەی کە ئێمە کێشەی سکرین پلەیمانە زۆر باشە مامۆستادارەوە پرسیار بکەم لەسەرەوەی زمان و شێوازی جێڕانەوە ئەبێ چۆن بێ لە سینەمایە ئەکرێ وەکو ڕۆمانێک بگێڕێتەوە یان ئەم زمانێکی جیاوازتر هەیە لە زمانە ئەدەبیەکەی کە هەیە بە بڕوای من
اگر زمان یکی از کشکان اوی کالسکی بلی اکثر راست خو اما باشه زمانه کی زمان لشی و لزمان ما بس تنها دیالوگ نیه بله ما بس تنها دیالوگ نیه او زمانی جرانوی که اما باشه که این کشمانه چی وکو دیالوگ کن چی وکو پیراسی او دیبانانه که اینوسی تو لدیالوگ اما هر زور اتوانم بلم ویرانی لبروی حتی استاش کسی که بابل پسپور نیه بتوانه دیالوگ با فیلم کام بنویسه کسی که من نیه این شوازه کتابی نویسی بله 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 زوج جهاز لبابتی ادبی است سکرین پلی بگشتی زور نزیک لژانرای لرومانو زور نزیک لرومانو بله بداخوا آوانی که استایی بینی لزمان لدیالوگ کنه زمانی که ساده و ساکاره و حتی هیچ بنامایشی بابلین فلسفی هیچ رهندیشی نیه تنها شتیشی بابلین اوی که پیالن ساده و ساکاره بداخل و که هشتا گرینگی که اوتو ندره و بایی که لزمان بتوانی لفلم مکان من جیسن را کش بیر چی کرده ولن باری و تو وکو هم کتبانی که نوسی و تیار رنگ لوانی پیشتری چند و تاره کتبو بیر لسری کوکجیرن یعنی بابلین هەمووان لەسەرەوەن کە ئەمە بابەتەوە بەزانستی بکری و وەکو سینەمای کوردی کاری لەسەر بکرێتەوە یعنی چەند کەسێک بێتە پسپۆر لەم بوارەیە بەڵێ بەڵێ خۆ ئێستاش لە بڵام زانکۆی سلێمانیە بەشێکیان هەیە تایبەت بە ئەوەی کە پێڵن سیناریۆ بەشێکیان کردوێتەوە تایبەت بە سیناریۆ واتە ئەوان ئەنەوێت کادرێک بابلین نووسەرێکی سکرین پلەی دروست کەن بەڵێ هەموویان هاوڕێیان کۆکن لەسەرەوەی کە بە شێوەیەک لە شێوەکانە بێ اما گرنگی کی زیاتر بیم با سکرین پلی دارۆ ئەمانە هیوایەک ئەبەخشن با سینەمای کوردی لەئایندا هەم وۆركشۆپ هەم بەشی سینەما هەم ئەم کتێبانی بەڕێز و چەندین هەوڵی تر بەبڕۆیتەوە بەڵێ من لە زۆر جار باسم کردەوە ئێمە دڵخۆشین بۆی کە بەشی ئەکادمیا هەیە لە هەولێر لە سلێمانیش دڵخۆشین بۆی کە ئێستا پسپۆڕی زیاتر قسە لەسەرەوەکە کە سکرین پلەی بەو شێوە ئەکادمیا بنووسینەوە لە ئایندە ئومێد دەکەین کە نووسەری باشمان بۆ سینەمای کوردی دروست کرد هەر هەوڵەکە بێ خراب نییە من پرسیاری تریش مەبوو لەسەرم بابەتە بوونی ڕەخنەگر هەبێت یعنی کەسانی ڕەخنەگری سینەماییمان هەبێ بۆی ئەو ڕەخنەگرتنانش زیاتر هەنگاوی باشتر بۆ بەرەو پێشچوونی سینەما بەڵام قصته یه لسر بله زنم بله فرم رخنه زور گرینگه سا من او خیلکارانی که عطبون لروجی اخیر بابلی فیدباکی ورشوپا که مکوت مسترستان چی یا فیدباک تان چی لرشوپا زور اینه هن که بون لسر اوی که لمودو هم وەکو ڕەخنەگری دەڕوان لە فیلمەکان لە بەرەوەی بە شێوەیەک شیم کردبووە کە سەی فیلمەکانکەی بۆی سترەچەکە دیاری بکەیت ئەمانە جگە لەوەی کە لە ئایندا لەوانەیە ببن بە باش یەکێ لە باشترین سکرین پلەی نووسەکان دڵنیام لەوەی چەندانەیەکیان دەبێت بە ڕەخنەگریەکی زۆر باشدا لە بواری سینەما وەرکشۆپەکە جگای دڵخۆشی بوو لە لای تۆ بۆ کەسانی کە لە دەورە بوون زۆر پیان خۆش بوو زۆر سدەی ئینشەڵا بەردەوامە بیواز وە گەڕێیتەوەیان جارێ هەر خەریکی ئەم جۆرە کارانە بیلی دوو هەفتەی تر لێرم ئەبێ بگەڕێمەوە لەبەر ئیش بکار کتێبێکی شدەیە ئەوە مانگیدا دەستگای سەردەم بۆم چاپەکە لەگەڵ کتێبێکی هاوسەرم بەناز کەمال ئیش لە هەمان ڕۆژە بە یەکەوە چاپەکرێ زۆر باشە دەستان خۆشی سپاس بۆ بەشداریکردنی